ئەمڕۆ بە پشتیوانی خوای پەروەردگار لە زنجیرەی دیدڕوونی لەگەڵ دەرسی نۆهەمە بین، دەرسێکە بە ناوی شۆڕش بەرپاکردن دژی حاکمی مرتد، کە ئەمەش یەکێکە لەو بڕگانەی باسیانەکەین، بڕگەی پانزەهەمە، بەڵام لەبەرەوەی بڕگەیەکی دوور و درێژە کردومە بە پێنج دەرس. ئەم دەرسەیان دەربارەی شۆڕش بەرپاکردنە دژی ئەو حاکمەی کە مورتەد بۆتەوە و مسوڵمانان ناتوانن وەکو کە دایان ناوە ئەهلی حەل و عەقد دایناوە بەیعەتیان داوەتێ لێی بسەننەوە و بێتە خوارێ، چونکە بووە بە ساحەبی کوتلەیەکی زۆر و سوپایەک و هێزێکی لەگەڵایە کە لە شەرعا پێی وترێ الطائفە الممتنعە. ڕێساکە ئەفەرمێ، ئەگەر دەسەڵاتدار مورتەد بۆوە، جیهادی بەرپا ئەکرێ، ئەمەش فەرزە و لە پێشترە. دێینە سەر چەند خاڵێک تیا، یەکەم، ئەمە حوکمی ئەو حاکمانەشە کە حوکمی وڵاتی موسڵمانان ئەکەن، چونکە لە زۆرینەی وڵاتی موسڵمانان ئەمە واقعەکە و هەیە. ئەم حاکمانە کافرن چونکە خوای گەورە فەرمێ ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون هەر کەسێ بەوە حوکم نەکا کە خوای گەورە ناردوێتی خوارەوە بە تەئکید ئەوانە کافرن. هەروەها لە سورەی ئەنعاما فەرمێ الذین کفروا بربهم یعدلون ئەو کەسانەی کە کافر بوون شەریک بۆ پەروەردگاری خۆیان دائەنێن. بەڵگەی تریش زۆرە ئەمانە لەبەرەوەی لاف و گەزافی ئیسلام و مسلمانەتیشیان لێداوە، کەوابوو بە کوفرکردنەکان مرتد بوونەتەوە، لەبەر پێشتر بە حساب مسلمان بوون، یا عەلە لەقەل ڕاستیشە مسلمان بوون یان وا ناسراون کە مسلمانن، بەڵام کە چوونەتە سەر حکومی تر ئەو یاسا و ڕێسانەی دەریان کردوون و یا ئەو کوفرانەی کە کردویانە بە ڕەفتار و بە یاسا و ڕێسا، ئەوانە کافری کردوونەتەوە و ئێستا حوکمیان حوکمی مرتدە و نابێ بە حاکمی موسڵمان قبوڵ بکرێ. لە ڕاستیا ئەو حاکمانە جگە لەوەی کە بە غەیری ئەوە حوکمەکەن کە خوای گەورە ناردوێتی خوارەوە، خۆشیان یاسا و ڕێسا بۆ خەڵکی دائەڕێژن و خۆیان لەو خەڵکە کردۆتە خوا و مافی یاساداڕشتنیش کە هی خوای گەورەیە بۆ خۆیان زەوتیان کردووە. چونکە خوای پەروەردگار ئەفەرمێ واللە یحکم لا معقب لحکمه، تەنها خوای پەروەردگار حوکمەکا و بە هیچ شێوەیەک، لەوێشا لا نافیە للجنسە، چونکە معقب لە دوای ئەو کە هاتووە ئیسمە، نەکرەیە، مبنی علی الفتح، کەوابوو لاکەی پێشی ئەبێ بە لای نافیە للجنس، واتە بە هیچ شێوەیەک پێشنیار و گۆڕین و ئاڵوگۆڕکردن و هیچ شتێکی تر نابێ بە دوای حوکمی خوای پەروەردگارا بێ. حوکمی خوای پەروەردگار دەری کردووە و پێویستە ئەوە ببێ. ئەمە تەوحیدە، لا حکم لا معقب لحکمه، ئەبێ ئاوا وەری بگری وەکو لا اله الا اللە، وەکو ئەوەی کە عیبادەتەکە تەنها بۆ ئەوە کرێ، وەکو ئەوەی باوەڕت هێناوە کە قەدەری خوای پەروەردگار هەرچی شتێکی بڕیاردابێ ڕەتکردنەوەی نییە. وان یمسسک اللە بضر فلا کاشف له، لێرەش هەر لای نافیە للجنسە، کاشفە ئیسمە مەبنیە نەکرە نەکیرەیە مبنی علی الفتح. لە بەرامبەری ئەمانەشە باسی شرکەکە ئەکات و لە بەرامبەری قل هو الله احدەکە ئەفەرمێ لقد كفر الذين قالوا ان الله ثالث ثلاث، ئەو کەسانێک کە وتویانە ان الله ثالث ثلاثە کافر بوون. کەوابوو خوای گەورە کە لە تەوحیدەکە ئەفەرمێ ئەحەد، موشریکەکان ئەفەرموون ئەڵێن ثالث ثلاثە. خوای گەورە کە ئەفەرمێ وما امروا الا لیعبدوا الها واحدا، ئەوان چون ئالیهەی متعددیان داناوە؟ ئەئەرباب متفرقون خیر ام الله الواحد القهار؟ لەم تەوحیدەشا لە حاکمیەتیشا ئەفەرمێ واللە یحکم لا معقب لحکمه، بەرامبەرە کافر و موشریکەکانیش شرکیان داناوە لە تەشریعا، بۆیە خوای گەورە لە سورەی شورایا ئەفەرمێ ئەم لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به اللە، یەعنی چما ئەوانە هاوبەشانێکیان بۆ خوای گەورە داناوە کە یاسا و ڕێسای وایان بۆ داڕێژن کە خوای گەورە مۆڵەتی نەداونەتێ و ڕێی پێ نەداون. هەروەها لە سورەی تەوبەشا ئەفەرمێ اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللە، قەشە و مالم و پیاوە دینیەکانی خۆیانیان کردبوو بە خوا و لە جیاتی خوای گەورە دایان نابوون کە مەجالی تەشریعیان هەبێ بۆ ئەوەی حەرامیان بۆ حەڵاڵ کەن و حەڵاڵیان بۆ حەرام کەن. کەوابوو کوفری ئەو حاکمە دەسەڵاتدارانە ئاوێتەیە، یەعنی کوفرێکی مورەکەبە، داڕشتنی یاسای پێچەوانەی شەرع. حوکم کردن بە غەیری دینەکەی خوای پەروەردگار. دوو مەناتی کوفریان تیایە، دوو مەناتی حوکمیان تیایە، واتە لە دوو لایەنەوە حوکمی کوفرەکە ئەیانگرێتەوە. یەکەم شەریعەتی خوای پەروەردگاریان خستۆتە لاوە کە ئەمە نابێ وا بکەن، خوای گەورە ئەم حوکمەی بۆیە ئەم قانون ئەم شەریعەتەی بۆیە ناردۆتە خوارەوە بۆ ئەوەی لتحکم بین الناس بما اراک الله، بۆ پێغەمبەر علیە الصلوة والسلام وا ئەفەرمێ. کەوابوو بۆ شوێنکەوتووەکانیشی حەتمەن ئەبێ بە قورئان و سوننەت حوکم بکەن. کە نەیان کرد و یاسا و ڕێسای تریان داڕشت یا هی تریان هێنا هی کوفری دەرەکی، ئەوە مەناتی دووهەمە. یەعنی ئەوە مەجالێکی ترە کە حوکمی کوفرەکەیان ئەکەوێتە سەر لەبەرئەوەی هاتوون حوکمێکی تری غەیری دینەکەی خوای پەروەردگاریان تەنفیز کردووە. یانی سەربازی سەرباری ئەو کوفرەش کە هەیانە ئاوایان کردووە. کەوابوو لە دژایەتی دینی خوای گەورە خۆ شەرت نیە کابرا هاوار کا بڵێ عەلمانیم و دژی خوای گەورەم ئەو کردەوەکانی ئەوەیە کابرای سەلەفی پێی قبوڵە یەکێ بڕوا سوجدە بۆ سەنەمێ ببا و دوای بڵێ کاکە لە ناخی خۆما زیکری خوامە کرد ئەی کە ئەمەت پێ قبوڵ نییە چۆن ئەمەت پێ قبوڵە کابرا شەریعەتی خوای خستۆتە لاوە و خۆی ئەو هەموو یاسا و ڕێسا کوفریانەی داناوە کە خۆشت دەیخوێنیتەوە خۆشت دەزانی کە شەو و ڕۆژ باسیان لەسەر ئەکرێ. ئەم حوکمەی لەم ئایەتەدا هەیە ومن لم یحکم بما انزل الله فاولئک هم الکافرون واتە هەر کەسێ بەوە حوکم نەکا کە خوای گەورە ناردوێتی خوارەوە بە تەئکید ئەوانە کافرن حوکمێکی گشتیە چونکە دەقەکە گشتیە هەموو حاکمێک گەگرێتەوە کە بە غەیری شەریعەتی خوای گەورە حوکم بکا. ئەم جۆرە کوفرەی ئایەتەکە ڕوونی کردوتەوە جۆری کوفری گەورەیە. ئەگەر لە یاوەرانی شەڕڕا گوێی لەسەر حوکمی کوفری گەورە یان حوکمی کوفری بچووکی ئەم ئایەتە دەرکەوتبێ، ئەوە هەڵەبژێررێ کە لەگەڵ ڕەویە و ئاڕاستە گشتیەکەی قورئان و سوننەتا ئەگونجێ. وەکو لە کتێبە ئوسولیەکانا ئەمانە هەمووی ڕوون کراونەتەوە. ئێمە ئەمە پێشتر باسمان لەم حکم بغیر ما انزل اللە بە تەفسیل کردووە و لە 18 کاسێتی ترا یان 18 دەرسی ترا باسمان لە حکم بغیر ما انزل اللە کردووە و یەکێک لەوانەش کە بە تەفسیل لەسەری دواوین ئەو قەول و ڕیوایەتەیە کە لە ئیبن عەباسەوە ئەیگێڕنەوە کە کفر دون کفرە. هەر کەسێک کە بیەوێ خۆی هەڵنەخەڵەتێنێ و لە دینەکە تێبگا بە ڕاستی و لە قەزیەی حاکمیەتی شەرع تێبگا با گوێ لەو 18 شریتەش بگرێ هەمووی کە بە قورئان و سوننەت ڕوون کراونەتەوە. ئەوەش کە خەڵکێک ئێستا کە لە ژێر دەسەڵاتی سوڵتانەکانان و لە خزمەتی حاکمی مرتەدان و پێیان وایە وەڵا ئەوە کفر دون کفرە ئنجا خۆشیان سەیر ئەوەیە نمونەکەش هەر کە دێنەوە ئەڵێن وەکو ئەوەی کە حاکم لەبەر محابات و لەبەر زوڵم و لەبەر شتێک ئەم جارە حوکمی بە شەریعەتەکەی خوا نەکردبێت خۆی شتێکی بڕیار دابێ و حوکمێکی کردبێت داوەریەکی کردبێ بەڵام ئەشزانێ و ئیعترافیش ئەکا کە حوکمی خوای گەورە باشترە لە قسەکەی ئەو. بەڵام ئەوە لە زەمانی قەدیما زوڵمێ بووە لە یەکێکی کردووە لەبەرئەوەی لە قەبیلەی موخالیفی خۆی بووە. ئەوە ڕقی لە یەکێک هەستاوە و زوڵمی لە شتێکی لێ کردووە. بەڵام نەیکردووە بە قانوون. ئەمەی ئێستا ئەم کوفرەی ئەم حاکمانە کراوە بە قانوون لە یەک حادیسەیان نییە. کابرا لە هەولێر قانوونێکی وای ئیمزا کردووە کە کوفرین و مخالیف بە شەرعە، ئەمە بووە بە یاسا لە کەلار و کفریەوە لە زاخۆوە تەنفیز ئەکرێ. ئەمە کابرا لە پێنجوێن حوکمی هەمان شێوە ئەدا، حوکمی بغیر ما انزل اللە ئەکا لەسەری. ئەمە ئەوە نییە مەسعود بەرزانی لە یەکێ تووڕە بووبێ و نانی بڕیبێ. لە یەکێکی کە تووڕە بووبێ و حوکمێکی ناشەرعی دەرکردبێ بەرامبەری، بە قسە شتێکی وتبێ. ئەمە ئەحکامە، بووە بە یاسا و ڕێسا، ئەو خەڵکە پێوەی پابەند کراوە، ئنجا لە هیچیشی لێ قبوڵ ناکەن ئەگەر ئەم کوفرە تەنفیز نەکا. ئەم قازیە و ئەم محامیەش کە دیفاع ئەکا، محامیەکەش هەر ئەچێتەوە بەردەستی ئەو قەوانینانە و ئەوانە بەکارئەهێنێتەوە. قازیش کە خۆشی بڕوای پێ نەبێ، بڕوای بەوە هەبێ کە ئەوی دزی کرد دەستی ببڕن، بەڵام هەر دێت و ئەم حوکمە تەنفیز ئەکات و کە ئەڵێ ئەوەندە ساڵ حوکم. لەبەرئەوە ئەمانەش ئەگرێتەوە، تەبعەن ئەم کوفری بغیر ما انزل اللە یە ئەم داوەرەش ئەگرێتەوە ئەم قازیە، بەڵام من ئێستا باسم لە حاکمی مرتدە کە دوو مەناتی تیایە، مەناتەکانی یەکەمیان یەعنی ئەوەی کە حوکمی شەرع ئەیگرێتەوە، مەنات یەعنی ئەوە یەکەمیان لادانی شەریعەتی خوای گەورە، دووهەم داڕشتنی یاسا و ڕێسایە کە موخالیف بە شەریعەتی خوای گەورەیە. داوەرەکەش لەولاوە مەناتی سێهەمی ئەکەوێتە سەر کە داوەری کردنە بە غەیری شەریعەتی خوای گەورە. ئەوە هەمووی لەو 18 شریتەیە لەو 18 دەرسەیە بە تەفسیل باس کراوە. زۆر زەروریشە ئەو کەسەی کە بێوێ لەم نوقتەیە تێبگا و خۆی هەڵنەخەڵەتێنێ و خۆی فریو نەدات و. گوێ لە حوجەی ئێمەش بگرە کە لەسەر قورئان و سوننەت دەلیلی ئەوانەمان هێناوەتەوە زەروریە گوێی لێ بگرێ. ئەوەی کە ئێستا لە زۆرینەی وڵاتی مسوڵمانان قەوماوە کە حوکم بە غەیری دینەکەی خوایە هەموو حاڵەتی هۆکاری هاتنە خوارەوەی ئەم ئایەتەی تایە. ئەم ئایەتە بۆ خۆی بریتیە لە حوکمەکە بریتیە لە کەنارخستنی حوکمی شەرع و داڕشتن یان هێنانی یاسای تر لە شوێنی ئەو کە خەڵکیشی پێوە پابەند دەکرێت بە ئیجباری ئەبێ بە حوکم چۆن ئەڵێ حوکمی بڕیاری قازیە وەلحاسڵ حوکمی حاکمە ئەبێ تەنفیز بکرێت. ئەم حاڵەتە هەر وەکو حاڵەتی ئەو جوولەکانەیە کە حوکمی تەوراتیان دەربارەی بەردەبارانکردنی زینا گۆڕی بۆ یاسای تر کە خۆیان دایان ڕشتبوو و لەسەری ڕێکەوتبوون. جا ئەگەر زانیمان هۆی هاتنە خوارەوەی ئایەتەکە بنبڕانە، یەعنی بە شێوەیەکی قەتعی وەکو عولەمای ئوسوڵ ئەفەرموون بەشێکە لە حوکمی شەرعی ئایەتەکە، لەوە دڵنیا ئەبین کە حاڵەتی دەسەڵاتدارانی سەردەم وەکو حاڵەتی سەرانی جوولەکەی کۆنە و حوکمی ئیسلام کە بەرامبەر ئەوان ئاوا بووەو ئەم ئایەتەیان لەسەر هاتۆتە خوارەوە کە ئەفەرموێ فاولئک هم الکافرون ئەو حوکمە ئەمانیش ئەگرێتەوە کە کافر بوونەکەیە.